مەکتەبی سیاسی یەکێتیی نیشتیمانیی کوردستان لە دوا کۆبوونەوەی خۆیدا لەبارەی بۆردومان و هێرشەکانی تورکیا لە هەرێمی کوردستان ڕایگەیاند، چیتر ناکرێت حکومەت و ئەنجوومەنی نوێنەرانی عێراق بێدەنگ بن لە ئاست ئەو هەموو پێشێلکارییە و بۆ پاراستنی سەروەری خاک و ئاسمانی عێراق هەنگاوی بەپەلە بنێت و ژیانی ئەو هاوڵاتیانە بپارێزێت. مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ئاماژەی بەوەشکردووە، بەهۆی هێرشی فڕۆکە و تۆپبارانی وڵاتانی دراوسێ پێمانوایە چیتر ناکرێت حکومەت و ئەنجومەنی نوێنەرانی عێراق بێدەنگ بن لە ئاست ئەو هەموو پێشێلکارییە. مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان داواشی لە حکومەتی فیدراڵی عێراق کردووە بۆ پاراستنی سەروەری خاک و ئاسمانی عێراق هەنگاوی بەپەلە بنێت و ژیانی ئەو هاوڵاتیانە بپارێزێت. لای خۆشیەوە فراکسیۆنی یەکێتیی نیشتیمانیی کوردستان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق لە ڕاگەیەندراوێکدا وێڕای بە توندی ئیدانەکردنی پەلاماری بێ هۆکاری هێزە سەربازیەکانی تورکیا لە ناو خاکی عێراق و بۆردومانە هەڕەمەکیەکانی فڕۆکە جەنگیەکان و هەلیکۆپتەرەکانی بۆ سەر کەمپی ئاوارەکان لە شنگال و مەخموری سەر بە پارێزگای نەینەوا هەروەها بۆردومانی ناوچەی حەفتانین و ناوچەکانی تری پارێزگای دهۆک کە گوندێکیان دەرئەنجامی ئەو بۆردومان و پەلامارە سەربازیانە بە تەواوەتی خاپوور کردووە و دانیشتوانەکەشی ئاوارە بوون و ناچار بە جێهێشتنی شوێنەکانی خۆیان کراون، دەشڵێت، ئۆپراسیۆنی سەربازیی تورکیا لە ناوچەی برادۆستی هەولێر کە بۆتە هۆی ئاوارەبوونی دانیشتووانی سنوورەکە و تووشی ترس و دڵەڕاوکێی کردوون و مەترسی بۆ سەر ژیانیان دروست بووە. تەئکید لەوەش دەکاتەوە، بۆردومانی تۆپخانەکانی ئێران بۆ سەر گوندێکی ناوچەی حاجی ئۆمەران کە هاوکاتە لەگەڵ پەلامار و بۆردومانە سەربازیەکانی تورکیا، بەزاندنی سەروەری خاکی عێراقە و پێشێلکردنی یاسا نێودەوڵەتیەکانە و بە توندی ئیدانەی دەکات. هەروەها فراکسیۆنی یەکێتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق داواشی لە حکومەتی فیدراڵ کردووە هەڵوێستی توند و جددی هەبێت لەو بارەیەوە. هەر لەبارەی هێرشەکانی سوپای تورکیاوە، مەڵبەندی دهۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕاگەیەندراوێکدا هێرشی ئاسمانی فڕۆکە جەنگیەکانی تورکیای بۆ سەر شنگال و دەوروبەری و بەزاندنی ئاسمانی هەرێمی کوردستان ئیدانە کردووە و ڕاشیگەیاندووە، ئەو هێرشانە پێشێلکردنی ئاشکرای سەروەری خاکی عێراقە و مەڵبەندی دهۆکی یەکێتی داواش لە حکومەتی هەرێمی کوردستان و عێراق دەکات سنوورێک بۆ دەستدرێژەکانی تورکیا دابنێن و ڕێگە نەدەن ئەو وڵاتە بە هەر بیانوویەک بێت ئاسمانی هەرێمی کوردستان ببەزێنێت و هاوڵاتیان بکاتە قوربانی.